فرۆشیارانی کۆمپیوتەر لە دەڤەری گەرمیان ئاماژە بۆ ئەوە دەکەن بەهۆی هاتنی مۆبایلە نوێیەکان کە بە مۆبایلی زیرەک ناسراوە. بازاڕی ئەوان بە تەواوەتی ڕووی لە کزی کردووە. هۆکاری کزبوونی بازاڕی کۆمپیوتەر ئەگەڕێتەوە بۆ مۆبایلە چالاکەکان زیرەکەکان، بەڵام خۆی قەیرانی دارایش کارێکی کردووە کە هۆکارە بۆ ئەوەی خەڵکی وەکو جاران کۆمپیوتەر و ئەجهیزەی کۆمپیوتەر ناکرێت. زۆر تەزیرکردووە. زۆر ئەگە مەگە ناڵێم کێشەکە ئەوەیە ئێستا خەڵکە یەک شتی هەیە، تااقەتی نیە خۆی لابکات، خۆی لاگە نەکردن چییە؟ مەسەلەن تااقەتی نییە لە ڕووی ئەکادیمیەوە بچێت ناو کۆمپیوتەرەکەەوە، مەسە بۆ پرۆگرام وەک پرۆگرام سازی ئیشکا لە کۆمپیوتەرەکە ئیشە بەکار بێنی سە متاوا بکە چەند کەس باورن لە ئەوانێکی خوێنوارن لە بازارە لەوانەیە لە سەتا هەشتای مۆبایل هەبێت زیرەک، وایە بام لە ساڵ دەی ناتوانێت شتێک بنووسی بە کۆمپیوتەر. فرۆشیارێکی مۆبایل لە دەڤەری گەرمیان ئاماژە بۆ ئەوە دەکات کە هاوڵاتیان دەتوانن لە هەموو شێوەیەک بۆ بەکارهێنانی ئینتەرنێت مۆبایل بەکاربهێنن. هاوکات یەکێک لە بەشداربووانی تۆڕە کۆمەڵایەتیەکانیش دەڵێ مۆبایل ساناتر هەڵدەگیرێ. وەڵای زیاتر ئەمانە بۆ خەڵکی بۆ چاتێتی بۆ فەیسبووکێتی ئەمانە ینی ئاسانتر بەکارێنیان لە گیرفانێتی و ئەتەرنێتی وایلێسیشی پێیە بەردەوام پێێتی کۆمپیوتەرەکە تەنانم لە ماڵەوەتوانیش پێ بکەی لەبەرەوە کە ڕیاری زۆرە وڵایی لە ڕێگای مۆبایل و ئاسانترە و بچووکە و بە هەموو کات پێمە و بە هەموو لایەکە ئایبەمەوەی تر پێویستیم بە کۆمپیوتەر نییە، بەڵام مۆبایلەکەت چاکترە. ڕەنگە بەکارێنانی کۆمپیوتەرێکی گەورەی لەو جۆرە ئەستەم بێ کە وڵاتیان بەکاری بێنن بە تایبەت بەشداربووانی تۆڕە کۆمەڵایەتیەکان، بەڵام بەکارهێنانی مۆبایلێکی لەو شێوە کە بە مۆبایلی زیرەک ناسراوە ئەوە بێگومان زۆر ساناترە بۆ هاوڵاتیان. ئەمەش بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە بازاری کۆمپیوتەر بە تەواوەتی ڕوو لە کزی و لاوازی بکات. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.